وەرە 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 گیانەکەم وەرە شتێکت نیشان بدەم. سڵاو گیانەکەم تۆ لە هۆڵ دانیشتووی؟ دەمێکە دەگەڕێم بزانم چۆن ئەو بۆنە زوو تەواو بوو لە باشە ژوورەکەم. دەڵێم سەیری بکە چی دەڵێی بۆ ئەمە؟ جوانە. جوانە وانیە؟ زۆر. یان شتێکت پێ بڵێم ئەمە جوانترە وانیە؟ ئا ماشەڵا هەموویان جوانن ئەوەی تۆ هەڵی دەبژێری منیش هەڵی دەبژێرم ئەرێ بەڕاست بۆچی خزمەتکارەکە دەگۆڕی؟ نا جیانەکەم بڕیارم داوە هاوسەرگیریت بۆ بکەم. چی؟ مەحاڵە سەدجار نا نا من ڕێگە نادەم کەس بێتە ناو ئەو بابەتەوە هەرگیز هەرگیز. جا کێ وتی گاڵتەیە من بەڕاستی قسە دەکەم وتم لەوانەیە لەوانەیە بیرت لە ژنی دووەم کردبێتەوە شەرم بکەی بۆیە وتم کە ڕێگەت بۆ کورت بکەمەوە و خۆم هاوسەرەکەت بۆ دەستنیشان بکەم. ئەوە تۆ بەڕاستیتە؟ مرۆڤ نابێ دووجار هەڵە بکات لە ژیان. چی؟ یانی تۆ بۆ من هەڵەت کرد؟ نا مەبەستم ئەوە نەبوو. قوربانی چاو و دڵت بم من خۆشم دەوێی دڵنیابە ژن بەسەرتا ناهێنم. دەی بەهەرحاڵ ئەوە ئیتر بەردەستە. کەی ویستت کە دووەم بێنیت بووکە خان ئامادەیە. دەمناسی حەزم لە ڕوونییە وە ڕاست بە لەگەڵم. منیش حەزم لە ڕاستییە لەگەڵتدا زۆر ڕاست دەبم تەواو.